سلاو هاوڕێیان من وشار لە کەناڵی ئاوی شار لە یوتیوب. ئەمجارەش هاتینەوە لاتان بە ڤیدیۆیەکی تازەی کاڵایەک کە تایبەتە بە کۆمپانیای ئەپڵ، ئەویش ئایرپۆد پرۆ. هیوادارم بەدڵتان بێ، سەرتا بە ئەنبۆکسینگی ئەم کاڵایە بکەین. دەست بۆ بکەین کە وەکو هەموو جارێ دووبارە نازانم پێدەچی لۆگۆی لەگەڵ نەبی، ستیکەرسەکانی لەگەڵ نەبی. هیوادارە بەداخەوە کە بەڕاستی ئەو لۆگۆیە زۆر زۆر من پێم جوانە، ئەم ستیکەرسەم زۆر پێ جوانە. و دووبارە وەکو ئایفۆن 11 USB Type-C بجی لە خێرا شەحنکردنەوەی ئایرپۆدەکەمان دەکا. ئەوەش دوو جووت ئەو پارچەی کە لەگوێ لە هیدفۆنەکە دەخەوی و دەکەی ناو جۆ، دوو پارچەی زیادی لەگەڵە بۆ شێوازی ئەو جوانەی باید مش ئایرپۆد پرۆ. بەڕاستی زۆر شازە، شێوازەکەی زۆر جیاوازترە لە بەشی پێشووی ئایرپۆد 1 و 2. لێرە ئێلیتێکی لێرە هەیە، بەڕاستی زۆر زۆر شازە. بەخێرایی کۆنەکت دەبی. لێرە جیاوازەکەی ئەوەیە دەتوانین جیاوازەکەی بتوانی گوێبیستی دەرەوە و بەڵام
استش تيستي هيدفونك بكين زانين نيلا تيستي هيدفونك بكين ليفت استاد توانين جمال لدروج بي بباشي صوتي زور زور خوشا استا ببورن استا جيوازي كي ويك بتوانين ليرا جمالي بي جمالة دروج بي تيستي جيبكين Just I'll try it. ستانیا جمله گورانی گورانی نیجیک دبی Je la musique avec le green. براستی زور زور شازه صوتی چی خوش صوتی چی صاف با ارزوی خود دتوانی جبیستی در وش بی زور جواز ل هیدفون کانکا ایرپودی یک براستی شوازی هیدفونەکە و شێوازی کەیسەکەی کە شەحنی دەکاتەوە زۆر جیاوازە سپاس بۆ سەیرکردنتان گەر بەدڵتان بوو ئەوە لایک و شێری بکەن و گەر ڕقنێبتان هەبوو ئەوە دزلایک بکەن و لە کۆمێنتا بمان بنووسن ولی بیرتان نچه با اوی بردوان ویدیوی تازه و انبوکسینگ جی کالای تازه ببینن اوه سبسکرایبی کانال تمام بکن سردانی پیج کنم بکن لفیسبوک، اینستاگرام، گوگل پلاس، تویتر و